یان هەیە ئاز دەکانن داخی داخانم جاران کۆمەڵگەی کوردەواری لەبەرەوەی پەیوەست بوو بە مەزەبی شافعیەوە ئەترسا زۆر یاری لە نوێژەکەیا بکا زۆر دەستی بجوڵێنێ خشوعێکی پێوە دیار بوو خشوعێکی پێوە دیار بوو بەڵام ئەبینێ ئێستا بە ڕاستەوخۆ نوێژی مەدینە نوێژی مەککە گوێزرێتەوە ئەبینێ لە ڕیزی پێشەوەی پێشەوەی حەرەمی مەکیە چەند کەسانێک کەوانی حافظی قورئانن ئەوانەی لە هەموو کەس لەبەرترن کە ئیمام لێوێنە بوو بچنە پێشەوە زۆر یاری بە نوێژەکەن یاری بە عەباکەیەکا بەرزیەکاتەوە نزمیەکاتەوە خۆیە خورێنێ ڕیشیە خورێنە عەگاڵەکەی چاکەکە وەکو جۆلانی لێ هاتووە هەر ئاوا ئەجوڵێتەوە بەملادا بەولادا بەرەو پێش بەرەو خوار لە نوێژە هەموو جانیە خورێ سەریە خورێنێ لووتیە خورێنێ پشتیە خورێنێ باشە ئەم بوای لێ هاتووە بوای لێ هاتووە پێشەنگەکە